ڕەوشی کارەبا لە سۆران ئەو چەند ڕۆژەی ئەبینین کێشەی تێکەوتیا، هاوڵاتیان تەعادەکی زۆر بێزارن، چونکە نەبوونی کارەبا، کارەبا بۆ هەموومان ئەزانین کە پێویستیەکی ژیانە سەرەکیشە، ئەوە بۆتە هۆی ئەوەی کە هاوڵاتیان زەرەر بکەن یعنی لەو بێ کارەبای ئەو شتەی. وەڵاهی کاژێرەکانی کارەبا زۆر زۆر کەم بوویتەوە، حیساب کە کارەبای ڕەئیسی نییە، بەس ئەوەی کە هەیە مۆلیدەیە. لە بەشە ناوخۆیەکان هاوڕێم هەیە لە بەشە ناوخۆیەکان کێشەی کارە ئەو کێشەیان هەیە، بەڵام من وەک خۆم ئەمیش لە سۆرانیش ئەو کێشەیەم هەیە. ئێستا مەسەلەن ساردە وەرزەکە، بەیانیان کە مەسەلەن ئەو کەسێک کە هەڵەستی دەرسە خوێنێ یان مڕازەعە چێکاتەوە یان خۆیە گۆڕێ سەر و پرچ و شتانەی خۆی چاکە کێشەی لۆ دروست دەبێت. نەبوونی کارەبا یان دەبێتە هۆی سەبەبی ئەوەی کە لۆ ئاو گەرم کردن و جلک شوشتن و لۆوانەی ماڵەوە زۆر زۆر مشکیلەیە. وەڵا مە گرفتە کارەبا نەبی سەرمابوون سەرمابوونی دروست کردیە ئاو گەرم بوون نابی ئێ تەبعەن یانی ئەوە گرفتە ئەگەر تو کارەبات نەبوو ئاوت نابی ئاوی گەرمت نابی ئێ دیسانەکە مەسەن ئاوە گەرما مەسەن سەرما بوون ئیشت بە ئەوێ مەسەن کارەبای مەسەن سبریت و چتی وێ نییە تەبعەن ئەوە ئیش ناکەنەوە معنەوێ سەرما بوون ئەبی. بە قوڕانجە ئەوە گەرتە سە حکومەتێ ئەو شتە دەبی حکومەت یانی وچی گۆتی لە توانای ویە دەبی حکومەت چاک کا ئیشی حکومەتە تەبعەن ئەمە پێن خۆشە گرفت نەبی ئا بەڵام ئەمین تۆ سە ئەرکی حکومەتە. لە ئەنجامی کارکردن لە هێلی دووەمی شەقراوە سۆران کەوا ئێستا لەژێر جێبەجێکردندایە 85% ی تەواو بووە لە ناوەڕاستی مانگی داهاتوو مانگی 12 پڕۆژەکە کۆتایی دێت و ئەو و ئەو دابەزینەی کاژمێرەکانی کارەبا دەگەڕێتەوە بۆ کارکردن لەم پڕۆژەیە لەبەر ئەوەی بەشێکی بریتیە لە گۆڕینی تەلەکان بۆیە بەردەوام پێویستی بە گۆڕینی سەرچاوەی کارەبا هەیە. پێشتر لە شاری هەولێر تەزووی کارەبا دەهات بۆ شاری سۆران و دەوروبەری، دواتر گوازراوە بۆ شاری دهۆک هەر لە ئەنجامی کارکردن لە ڕێگا. لە ئێستادا پاش دهۆک ئێستا لە شاری سلێمانیەوە کارەبا دێت بۆ شاری سۆران، بۆیە ئەو کارەبای کەوا لەوێ دەگاتە ئێرە بەهۆی دووری لە سەرچاوەی وێستگەکانی بەرهەمێنان دابەزینی ڤۆڵتیە تا ئاستێکی زۆر خراپ تۆمارەکرێ ڕۆژانە، بۆیە کاژمێرەکانی کارەباش کەمەبنەوە لەگە دابەزینی ڤۆڵتیە، لە ئێستادا تەنها شەش کاژمێر کارەبا دابەش ئەکەین. کێشەکان تا ئاستێکی زۆر باش چارەسەر ئەبن، لە سالانی ڕابردوو ڕەوشی کارەبا باشتر ئەبێت، چونکە سالانی ڕابردوو لە کاتی زستانان نەمانەتوانی وەکو شوێنەکان تر تەزوو کارەبا دابەش بکەین، خشتەکانی کارەبا بە ڕێکی نەمانتوانی جێبەجێیان بکەن، بەڵام بە تەواوبوونی ئەم پڕۆژەیە بارەکە زۆر مستەقڕ ئەبیتەوە، ئاسایی تر ئەبیتەوە لە جاران. زیاتر لە 60 ملیار قەرزی کارەبا لای هاوبەشانی کارەبایە و ساڵانەش ڕێژەکە بەرەو زیادبوون ئەچێت لە جیاتی ئەوەی کەم ببێتەوە. لە کۆی 70,000 پێوەری کارەبا زیاتر لە 40,000 بەستراوە. لە ئێستادا 25,000 پێوەری زیرەک ئێمە خوێندنەوەیان مانگانە تۆمارەکەین، واتە خوێندنەوە لەسەر پێوەرە قەدیمەکان لابردراوە و بۆ هەموو هاوبەشانی کارەباش ئەبەسترێت پێوەری زیرەک، لە هیچ شوێنێک هیچ ماڵێک ئیستیسنا نەکرایە، ئەوەی ئیستیسنا کرابێت تۆڕی کارەبای وەکو پێویست نەبووە، بەڵام ئەمە لەگە دانانی پێوەری زیرەک بۆ شوێنانێک کەوا بڕیار وایە و پلانی تێدا ببەسترێت، ئێمە تۆڕی کارەباشیان بۆ توند و تۆڵ ئەکەینەوە، ئەوجا پێوەری زیرەکیان بۆ ئەبەستین، هەموو بەرپرسەکانیش بۆیان بەستراوە. لای زیادە کردووە.